چۆن بکرێت کەسێکی پێشڕەو یان سەرکردە پەروەردە بکرێت؟ خۆی سەرکۆ زۆر جار کەسێکە لە پشت مێزەکە وەکو پۆستی با بڵێین بەڕێوبەری ئەو شوێنە ئەو پۆستەی پێ ئەدرێت، هەندێک جار لای وایە تەنیا هەر ئەوەی کە چەند واژۆیەکی کرد بە درێژایی ڕۆژ و چەند فەرمان و قەرارێکی دەرکرد ئیترەوە هەموو ئیشی ئەو سەرکردە یان ئەو با بڵێن بەڕێوبەرەیە. بەڵام ئێمە هەندێک جار ئەیبینین کەسانێک لەو پۆستەیان زۆر زۆر باشن، لە واتاکەی باش تێگەشتوون، هەر بۆیە ئیشەکە لەسەر دەستی ئەوان پەرە ئەسێنێ. جا قەت بەری ئەوە نەکەوتوو یانی کەسێکی عەزیزمان پۆستێک وەرەگرێ ئەڵێین یاخوا پیرۆز بێ و یاخوا بتوانی کاری با بەس تو ئەو خوایە لە خۆ مەگۆڕێ ئەم لە خۆ مەگۆڕێیە بۆ خۆی بابەتە. پێش ئەوە ئێستا یەک شتی ترمان هەیە مەوزوعەکە هەرچەند لە یادمان نەچێت تەوەرەکەمان میوانەکەمان چاوەڕێمانەکا بەڵام ئێستا یەک شتی تریشمان هەیە هەر کەسێک کاری بەدەست تەوە گرت تۆزێ پۆستی بەرز بوو ئەبینی لەق لەگەڵ یا یەک دانە ڕەسم ئەگرن لە فەیسبوک بڵاوی ئەکەنەوە فەیسبوک زۆر جار ئەمەی تیا بینرا ئەم شێوازی با بڵێن پیرۆز بایش زۆر زیای کردو لای خۆمان جا باسی بەڕێوبەرمان کرد ئێستا هەندێک جار بەڵام بەدیوە پێچەوانەکەی کەسی وا هەیە زۆر لانێ بابەتەکەشتا لێی تێ نەگەشت بێت شارەزای نەبێ هەر بۆیە زۆر جار بە حوکمی ئەو شێوازی نادروستی مامەڵە کردنی ئەمە ئیشەکە زیانی پێ ئەگا، نە ئەتوانێ ئیشەکە بەرەو پێشەوە ببات، نە ئەتوانێ لە دڵی ئەو کاسانەی کە کاری لەگەڵا کەن وەکو کارمەند جێی خۆی بکاتەوە، تەنیا ڕقێک یان ترسێک دروست ئەکا لە بارەی خۆیەوە. جا بۆ ئەوەی کە ئێمە بزانین بەڕێوبەرێک بەڕاستی چی وای لێ ئەکات ئەو جێگە باشە لە دڵی کارمەندەکانی بکاتەوە، ببێتە هۆکاری بەرەو پێشەوە بردنی ئیش و کارەکە. ئەمڕۆ لەسەر ئەم تەوەرە بە میواندارەتی بەڕێز پڕۆفسۆری یاریدەدەر دکتور دەروون فەرەیدوون مامۆستای زانکۆ زانیاری زیاتر وەرەگرین. فەرموو دکتور گیان سەرچاو. سڵاو لە بەڕێز. بەیانی بەڕێزت باش. باشیش کرد دکتور گیان سەرچاو. بەخێر بێی سەرچاو. دکتور خۆ پێش هەموو شتێک ئێمە لەگەڵ سەرکۆیا کۆڵێ باسی ئەم ڕووداوانەمان کرد و ئەوەی کە سەرما و سۆڵە هەیە و ئەوەی کە بۆ نموونە ئەگەر کەسێک لە ئەم وەرزەیە ویستی نەکەوێت ئەتوانێت وەکو بەتریق بڕاتۆمانە خۆی شەڵا تۆ لە زستانان پارێزرای وایە. باشم باشم. دکتۆر نەکا لەوانە بی ئەو پێکەنینە کەسە لە بەردەم تا خوا نەخوازە شتێکی لات وەکو سەرکۆ ئاسا. وەڵا سەرکۆ گیانم بینی بەس وەڵایی من باشم لە مەسایلی بەفرا زۆر زۆر حەزەکەم هەرچەنە ئێمەش وەکو ئەوان یعنی تۆزێک بەردەممان بەڵام لە مەسایلی بەفرا حەزەکەم و محاولەش دەکەم ڕۆژە یعنی نەبچم بۆ دەوام نە سەیارە دەرکەم نە هیچ شتێک. دەی دەسەکانت خۆش بێت دکتۆر بەهیوای ئەوەی کە هەمیشە ئێوە بۆ نێو زانکۆ بۆ لەگەڵ خوێندکارەکانتان ئەتوانن بە باشی ئاگاتان لە خۆتان بێت چونکە ئێوە سوود ئەبەخشن. جا بابەتەکەی ئەمڕۆمان هەر وەکو هاوکارم سەحەریش ئاماژەی پێیا باسی بەڕێوبەرەکەین یاخۆ ئەو کەسانەی کە پۆستێک وەرەگرن. تۆ کە پۆستێکت پێدرێ لە خۆڕا پێت نادرێ بێگومان ئەبێ ئەزموونێکت هەبێ لەو بوارەی خۆتا کە ئەو پۆستەت پێدرێ. چەند گرنگە لەوەی کە تۆ ئەزموونەکەی لەو کارەی خۆتا ئەمەنەش ئەزموونت هەبێ لەوەی کە چۆن مامەڵە ئەکەیت. با من لە سەرەتا لەوە دەست پێ بکەم. دەست خۆش، تەبعەن سپاس بۆ کەناڵە جوانەکەتان، هەمیشە ئێوە پێشەنگن. بە نسبەت ئەوەی کە بەڕێوبەر کاتێک کە پۆستێک وەرەگرێت چۆن مامەڵە بکات و کاتێکیش ئەم پۆستە چۆن وەرەگرێت، تەبعەن بە دڵنیاییەوە ئەزموون خاڵێکی زۆر زۆر گرنگە، شەهادە خاڵێکی گرنگە، مەجموعەیەک متطلبات هەیە کە ئەبێ لەو کەسەیا هەبێت بۆ ئەوەی بێ بە بەڕێوبەر و کاتێکیش کە ئەبی بە بەڕێوبەر ئەوە بزانە کە تۆ بی بە سەرکردەیەکی خزمەتکار، ئەرکە، ئیشکردنە، مامەڵەکردنە لەگەڵ مەجموعەیەک کەسان، مەجموعەیەک کەسی تەبیعەتی جیاواز. یەکەم سیفەتی ئەوەی کە تۆ ئەبێ بی دائیمەن گەورەیەتی بنوێنی لەو شوێنەیا تەوازوعی خۆتە. چۆن لە یەکەم first impression ەوە تۆ بتوانی متمانەیەک داخڵی ئەوە بکەیت لە ژینگەکی باش دروست بکەیت، دادپەروەری بنوێنی، ئیشکردنێکی باش، تیمێکی باش بۆ خۆت دروست کەیت، گوێ لە قسەی کەس نەگریت و خۆت مەیدانیەن بچیتە ناو شوێنەکە و بتوانیت تا چ ڕادەیەک. بۆیە دائیمەن بەڕێوەبردن با بڵێم کلیلی سەرکەوتنی هەموو دام و دەزگایەکە، هەموو دام و دەزگایەکیش ئەگەر بێت و باشترین کادری هەبێت، باشترین سەرچاوە و باشترین سەرچاوەکانی هەبێت بە هەموو جۆرەکانیەوە، بەڵام ئەگەر مودیرەکەی لاواز بوو ئەوە بە دڵنیاییەوە هەم کەسە باشەکان لەو شوێنە ئەڕۆن و هەمیش ژینگەیەکی باش دروست نابێت و ئەو بەڕێوبەرە ناتوانێت بەردەوام بێت لەو شوێنەیا. زۆر باشە جا دکتۆر ئێستا با لەسەر ئەمە گفتوگۆ کەین کە بەڕێزت باسی ئەوەت کرد مامەڵەکردنی ئەم لەگەڵ کارمەندەکانی زۆر زۆر گرنگە. بەداخەوە ئێمە زۆر جار بۆ ئەوەی کە ئەم باوەڕە لە دڵی کارمەندەکانە دروست نەبێت کە خوا نەخواستە ئیستغلالی بەڕێوبەرەکەیان بکەن، شێوازێکی دیکتاتۆری ئەبینین. حاکم ئەبێت و هەستی پێ ئەکرێت. بەڵام ئەم تەوازنە چۆن ئەم کەسە بپارێزێت؟ هەم جدیەتی هەبێت، هەم لەگەڵیشا هاوڕێیەتییەک یان هەر هاوڕێتیش نەبێ پەیوەندییەکی نزیک دروست بکات لەگەڵ کارمەندەکانی. بەدڵنیایەوە. تەبعەن بەڕێوەبەری سەرکەوتوو دائیمەن ئەبێ چەند خاڵێک لە خۆی بگرێ، یەکەم، نەرمونیانی، ئەبێ تۆ بەپێی ئەو هەلومەرج و بارودۆخە مامەڵە لەگەڵ کەسەکانا بکەیت، ئەبێ نزیک بیت لە کارمەندەکانەوە، ئەبێ بە شێوازێک مامەڵە بکەیت کە ئەو کارمەندەی یە بۆ ئیش نابێ بڵێ ئەمە بەڕێوبەرە و بەڵکو بڵێ ئەمە سەرکردەیە، ئەبێ توانای ئەوەت هەبێت تۆ بە شێوەیەک لە شێوەکان empower ی ئەو کەسانە بکەیت کە بتوانن سبەینێ ئەوانیش بێنە جێگەکەی تۆوە، ئەبێ بەڕێوبەر ئیرادەیەکی باشی هەبێت، توانای بڕیاردانی باشی هەبێت، توانای گفتوگۆی هەبێت لەگەڵ کارمەندەکانیا و نابێت ئەو مەترسیە بخاتە دڵیانەوە، کاریزمایەک بۆ خۆی دروست کا کە بە شێوەیەک لە شێوەکان کارمەندەکان شانازی پێوە بکەن. کارمەند زۆر زۆر گرنگە یەعنی بەڕێوبەری سەرکەوتوو ئەو بەڕێوبەرەیە کاتێک کە کارمەندەکانی شانازی پێوە بکەن ئەوەی تر لە قمەی سەرکەوتنایە و بەردەوامیش لە لەوە یەعنی چییە گەر بەڕێوبەرەکە ڕۆژانە سەربات لێ و چیت پێویستە هۆکاری چییە؟ چونکە ئێمە ئیستا ئەمڕۆ کارمەند با بڵێین لە هەموو دامودەزگاکانە بەڕاستی پێویستی بەوەیە پێویستی بەو مامەڵەکردنە باشەیە کە بەڕێوبەر لەگەڵیا بیکا چونکە کارمەند کاتێک کە بەڕێوبەر مامەڵەیەکی باشی لەگەڵاکە دڵخۆشە بێ و بەڕێوبەری سەرکەوتوش ئەوەیە کە ئیلهام بەخش بێ کە توانای ئەوەی هەبێ مۆزەفەکانی باش بەڕێوەبەرێ و هەروەها کاتێکیش کە سەرکەوتنێک بەدەست یەت بڵێ ئێمە ئەو سەرکەوتنەمان بەدەست هێناوە نەک بڵێ من ئەو سەرکەوتنەم بەدەست هێناوە. باشە دکتۆر با بچینە جیاوازیەک لە نێوان ئەوەی کە ئێمە کەسێک ئەکەین بە بەڕێوبەر ئەگەر لە ڕووی ئەکادیمیەوە بکرێ بە بەڕێوبەر کەسێک کە شارەزایی و ئەزانێ چۆن مامەڵە کا بەڵام ئێستا ئێمە کەرتی تایبەت و کەرتی گشتیمان هەیە ئێستا لەبەروی کەرتە تایبەتەکان تۆزێ زیاتر بوون کارمەندەکان لەبەردەم ئەو کەرتە تایبەتانەیە کارەکەن بەڕێوبەری ئەو کەرتە تایبەتانە هەندێکیان لەوانەیە نە ئەزموونی هەبێت هەندێکیشیان لەوانەیە ئیتر بەهۆی بازرگانیەوە وەکو بەڕێوبەرە ناسێنێ مامەڵەکانی ناتەندروستە نازانێت چۆن لەگەڵ مافی کارمەندەکەی و چۆن کاتی کارمەندەکەی و چۆن ئیشی کارمەندەکەی و لە دوای هەمووشیان ئەم وەکو گەورەیەک خۆی پیشان یانی لەهەمان کاتا تۆ گەورەی تۆ ئەوە نییە کە تۆ گەورەی ئەم کەسە بیت تۆ ئیشەکە ئەکەیت و ئیشەکەت بەڕێوە بەیت چۆن ئەم جیاوازییە بکەین؟ بە دڵنیاییەوە لە کەرتی تایبەتا هەنێ جار ئەو حاڵەتانە تووشی چکا کەرتی تایبەت کارمەندەکە زۆر زۆر لە دڵەڕاوکێیایە یانی بەسیترین شت بەڕێوبەرەکە پێی ئەتوانێ پێی بڵێ فەرموو تۆ عەقدەکەو تەواو بووە و ئیشەکە تەواو بووە بەڕێوبەر چ لە هەر شوێنێکا بێ ئەبێ مەجموعەیەک skill ی هەبێ، ئەبێت مەجموعەیەک skill ی کەسایەتی خۆی هەبێ کە ئەم کەسە بە چ شێوازێک مامەڵە بکات لەگەڵ کارمەندەکانی، مەجموعەیە skill ی تەکنەلۆجیای هەبێ، مەجموعەیە skill ی هەبێ کە بتوانێ مامەڵە لەگەڵ گفتوگۆی لەگەڵ کارمەندەکانا بکات بە شێوازێک کە وای لێ بکات ژینگەیەکی باش بخوڵقێنێ. ژینگەی ئیشکردن زۆر زۆر گرنگە لەم ڕۆژەیا کە تۆ بەڕێوبەر تیمێک وا بخوڵقێنێ کە جیاوازی نەبێت لە بەینی کارمەندەکانا بەتایبەتی کارمەند بتوانێت بگا بە بەڕێوبەرەکەی و بەو شێوازە، بەڵام لە کەرتی حکوومییا سەیرەکەین ئەو حاڵەتە بەدی ناکرێ و عادەتەن بەڕێوبەریش هەچ بەڕێوبەرێک کە خۆی بە زل زانی ئەو ئەوە یەکەم خاڵی لاوازی ئەو بەڕێوبەرەیە چکا بەڕێوبەر باوکی ئەو شوێنەیە ئێمە دایمن پێ بە بەڕێوبەر ڵێین باوکی هەموو کارمەندەکانە بۆیە بێ ئاگات لەو حاڵەتە بێ کە تۆ هەچ خەلەلێکیش بێ تۆ بەرپرسیارێتی ئەبێ یەکەم وەربگریت و و بە ڕەحابی سەدریشەوە بە تایبەتی ئەو کاتی قەیرانەکان یانی لە کاتی قەیرانە بەڕێوبەری سەرکەوتوو دەرئەکەوێ سەرکردەی سەرکەوتوو لە کاتی قەیرانە ئەگەر تۆ توانیت مامەڵە لەگەڵ ئەو کەیسانەیا بکەیت توانیت بڕیاردانەکانت تەندروست بێ، چارەسەرکردنی کێشەکانت پێ کرا، کەسەکانت بەشدار کرد لە پرۆسەی ئیشکردنا. کاکە سەرکۆ خۆی یەک شت زۆر گرنگە، دائیمەن بەڕێوبەر ئەگەر توانی کارمەندەکانی بەشدار پێ بکات لە پرۆسەی ئیشکردنەکە، ئەو کارمەندە هەست بە بوونی خۆی ئەکا و سەرکەوتن بۆ دامودەزگایە. یانی بەڕێوبەرێک کە توانی وا لە کارمەندەکانی بکا تەشجیعیان کا motivate یان کا بۆ بیرۆکەی تازە بۆ ئیشکردن ئەوە بە دڵنیاییەوە هەم ژینگەکە لەبارە بێ بۆ ئیشکردن و هەم سەرکەوتنیش بۆ دامودەزگاکە و بۆ ئەو بۆ ئەو ڕێکخراوە ئەگەڕێتەوە. باشە بە سیستەماتیک کارکردن لەلایەن ئەم کەسەوە واتا بە سیستێم کردنی ئیش و کاری ئەو شوێنە دکتۆر تا چەند واکات بەڕاستی هەم خۆی بەڕێوبەرێ باشتر بێ هەم کارەکان باشتر بڕوا. بە دڵنیایەوە ئێمە دائیمەن ئەڵێین سێ شتێ بەڕێوبەر دوور بێ لێی بە تایبەتی بەڕێوبەری گشتی یەکەمیان مەوزوعی. گەندەڵی و مەوزوعی پارە و ئەو شتانەیە کە تۆ بە سیستەماتیک ئیشت کرد هەم دوورەبی لەوە هەم دوورەبیت لە هەنێک مەسائیلی ناشی کە ناگونجێ و خاڵی سێیەمیش کە ئەمڕۆ زۆر زۆر مەترسیدارە ئێمە دائیمەن باسی ئەکەین کاتێک کە خولێک ئەکەینەوە لە ئیستا خولێکی کادیرانمان هەیە دائیمەن ئەڵێین دوور بە لە social media بەکارهێنانێکی باش بۆ social media چونکە ئەمڕۆ کەس ڕەحمت پێ ناکا ئەمڕۆ کەسەکەی قسەت لەگەڵەکە سەوتی تۆ تەجیلەکە سەوتی تۆ تۆمارەکە بۆیە دائیمەن بە سیستەماتیکردنی ئیشکردن و هەموو شتەکان بەڵام دوور بیت لە ڕۆتینەوە یەعنی بۆ نمونە بەڕێوبەری سەرکەوتوو بەڕێوبەرە نیە لە کاتی ئیشکردنا بێت کۆبوونەوە بکا و خەڵکەکان لە دەرەوە چاوەڕێ بکەن بۆ ئیمزایەک بۆ حاڵەتێک سیستەماتیکی ئیشەکان خۆی سەرپەرشتی بکا متابەعەی ئیشەکان بکا بە شێوازێک کە بزانێ ئایا چۆن ئەڕوا feedback feedback وەربگرێت با بڵێین research کا یەعنی توێژینەوە بکا بزانێت تا چ ڕادەیەک کارمەندەکان بەرپرسن یەعنی کارمەندەکان تا چ ڕادەیەک ڕازین لە ئیدارەدانی ئەو شوێنە حەتا توانی بۆ دەرەوەش بکەی بۆیە دائیمەن ئەو شوێنانەی کە بەڕێوبەرەکان بە سیستەماتیک ئیشەکانی تیاکەن پرۆسەکان بە شێوازێکی جوان بڕوا کەس گلەیی نابێ و ئیشەکانیش هەمووی هەریەکە و ڕۆڵی خۆی و بەرپرسیارێتی خۆی بزانێ ئەمانە هەمووی خاڵی بەهێزی سەرکەوتنی هەموو بەڕێوبەرێکن. دکتۆر زۆر جار بەرمان کەوتووە لە هاوڕێیەکمان بێ یان کەسێکی نزیکمان بێ لە خێزانەکەمان و یان کەسوکارێکی نزیکمان بێ ئەڵێن لە کوێ کارەکەی ئەڵێ لە فڵان دام و دەزگا ئەی چۆنە کارکردنتان ئەڵێ وەڵاهی زۆر مورتاحم مدیرێکمان هەیە بەڕاستی هەڕڵێ ڕەفیقمانە لەگەڵمانە یانی ئێمە زۆر بەرگوێمان کەوتووە کە ئەبی بە بەڕێوبەر ئەبێ تایبەتمەندیشت تیا بێ هونەری بەڕێوەبردنت تیا بێ. بەڵێ. یەعنی چەند گرنگە تۆ ئەم کەسە ڕاستە لە شوێنێکا پۆستێکت هەیە بەڵام ئەم پۆستە وات لێ نەکا کە تۆ جیاکاتەوە لە کارمەندەکان یەعنی زۆر جار زۆر خۆشە تۆ لە شوێنێک کارەکەی ڕۆژێک بەڕێوبەرەکە ئەڵێ با بەیەکەوە نان بخۆین یان ئاگات لە کارەکەی خۆت نییە تۆ کاری باشت کردووە پاداشتێکت ئەکات ئاگات لەوە نییە ڕۆژێک ئەڵێ کۆبنەوە با بۆ خۆمان ئەمڕۆ بچین لە شوێنێک دانیشین لەوێ نانێک بخۆین. ئەمانە چەند نمونەیەک و چەندینی کەش هەیە، ئەمانە تا چەند گرنگە بۆ کەسی بەڕێوبەر بیکات تاوەکو ئاسایی بکاتەوە بارودۆخەکە؟ بەڵێ، یەکێک لەو خاڵانەی کە ئێمە ئەمانەیە ئاماژەی پێ بەین، ئەو بەڕێوبەرە واو لێکات کە تۆ شانازی بکەیت لەو شوێنەی کە ئیشی تیا ئەکەی. ئێمە بابەتێکمان هەیە سومعەی منەزەمە و سومعەی ڕێکخراو، یەکێک لەو خاڵە گرنگانەی کە وا ئەکا سومعەی ئەو منەزەمەیە کە تۆ شانازی بە خۆت کەیت و بڵێی بۆ نمونە بەڕێزت شانازیەکەی ئەڵێی من لە کورساتم کەواتە ئەمە یەکێک لەو خاڵانەی کە تۆ شانازی پێوەکەی ئیدارەدانی ئەم کەناڵە بەڕێزەیە کەواتە ئەمە خاڵ یەکەم خاڵی دووەم بەڕێوبەر نابێ بەس تەنها کارە ئیداریەکە ئەبێ مەجموعەیەک مەهاراتی ئیجتیماعیشی هەبێ و تەواسولی ئیجتیماعی هەبێ ئەمڕۆ با بچین با سەیرانێک دروست کەین چونکە ناحیە کۆمەڵایەتیەکە زۆر زۆر گرنگە بۆ ئەوەی کە تۆ هەمیشە وزە بەخش بیت هەمیشە کەسەکان هەنێک جار دوور خەیتەوە لە ئیش کردن با بچین enjoy ەک بکەین با بچین سەفرەیە بکەین با بچینە دەرەوە نانێ بخۆین بۆ نمونە بۆ دوو شوێن بەیەکەوە لەگەڵ کارمەندەکانتا بچیت زۆر زۆر خۆشە کە تۆ وەکو ڕەفیق مامەڵە لەگەڵ کارمەندەکە بەڵام هێڵێکیش هەبێت بۆ ئەوی کە تۆ هەم بەڕێوبەر بیت هەم بەڕێوبەریت و هەم کەسێکیشیت یانی خۆی بەڕێوبەر بگەڕێیتەوە ئینسانە و ئاگاشی لێبێ بەڕێوبردن هەم علمە هەم فەنە هەم مهنەشە بەڵام چۆن بتوانی تۆ ئیدارەدانی ئەو شوێنی خۆت بکەی مجموعەیەک skill تەوێ مجموعەیەک با بڵێین پرنسیپت ئەوێ کە تۆ بەردەوام و ئیدامە بەی بە خۆت و ئیدامەکەی بەوشە وە باسی شتێکی شت کرد کە کەی تۆ بڵێیت بەڕێوبەرەکەم وەکو هاوڕێ وایە لەگەڵما تەبعەن ئەمە لێرەیە مەجموعەیەک فاکتەرە کە واکا تۆ وا بڵێیت یەکێکیان مامەڵەکردنێکی تەندروست یەکێکیان بەڕێوبەرەکە و دائیمەن لەگەڵتایە، وزە بەخشە پێت، ئیلهام بەخشە، بە شێوەیەک لە شێوەکان مامەڵە ئەکات کە نایەڵێت تۆ تووشی هەڵە بیت، تەرکیز ئەخاتە سەر خاڵی بەهێزت نەک خاڵی لاوازت، ئەگەر شتێکی هەبوو لەبەرچاو کەسا پێت ناڵێ بە تەنیا پێت ئەڵێ، لە کاتی خۆیا کۆبوونەوەکان ئەکا، ئیلتزام و پابەندی هەیە بە ئیشەکانتەوە، وەکو ئالەتێک تۆ بەکار ناهێنێ، ئەمە زۆر خاڵێکی گرنگە، یەعنی تۆ حسابی ئینسانت بۆ ئەکا و مامەڵەیەکی باشیشت لەگەڵا ئەکا و تەنها لە هەموو کاتێکیشا با بڵێین پشتی تۆ ئەگرێ و بەڕێوبەری سەرکەوتوو ئەوەیە کە دائیمەن پشتی کارمەندەکانی بگرێت لە هەموو حاڵەتێکا بەتایبەتی لەو حاڵەتانەی کە کارمەند پێویستی بە بەڕێوبەرە. زۆر باش. خۆی هەنێک جاریش هەیە دکتۆر دەروون. بۆ نمونە لە ناو کارمەندەکان خۆیان کەسێک هەیە وردە وردە پلەی بەرز ئەبێتەوە ئەبێ بە بەڕێوبەر یەکەم جار زۆر زۆر خاکین و خۆڵێنەیە دواتر ئەبینی ئینجا وردە وردە ئیتر مەودا دروستەکات و خۆی دوورەخاتەوە. جا ئێستا بەردەوام بەڕێزت تیشک ئەخەیتە سەرەوەی بەڕێوبەر ئەبێت کۆمەڵێک لێهاتوویی تیابێ. هەندێکیان ئەبێ تیایا بێ هەندێکیان ئەبێ خۆی دروستی کا. ئەم لێهاتوویانە گەر بەڕێزت بە کورتی باسی بکەیت لەوانەیە هەندێک کەس تازە دەستی بە کار کردبێ وەکوو بەڕێوبەر با بەرچاوڕوونییەک بێ بۆ ئەمانیش کار لەسەر خۆیان کەن. پێش ئەوەی باسی ئەو لێهاتووانە بکەم، وەڵاهی بەڕێوبەر ئەو ڕۆژەی کە بوو بەڕێوبەر ئەبێ خۆی زیاتر خاکی بێ زیاتر بێ بە سەرکردەیەکی تەبعەن ئەبێ خەسائیس و تایبەتمەندی سەرکردەیەکی خاکیشی تیا بێ بەڕێوبەر بەس ئەوە نییە من لەگەڵ ڕێزما کە بێت لەسەر مێزەکەی دابنیشێ و قاتێک و بۆین باخێکی لە بەرابێ و نەزانێ چی ئەگوزەرێ ئێمە کاگێڕیەکمان هەیە پێی ئەڵێ کاگێڕی گەڕۆک ئەبێت تۆ دائیمەن بە شێوازێک خۆ پیشان بەی هەمیشە خاکی بی لە ئیشکردنەکەتا واتە تۆ ئەو ڕۆژێکە وا ئەو لێهاتوانەی کە پێویستیت پێیەتی بە تایبەتی دە دوای کۆڤید یەکێک لەو لێهاتوانە تەکنەلۆجیا و digitalization ە ئەبێت توانای بەکارهێنانی تەکنەلۆجیات هەبێ ئیمێڵ دەک مامەڵەکردنێکی باش لەگەڵ social media یە متابعە متابعێکی باش و follower ێکی باش بیت بۆ ئەوە یەکێک لەوانە مەهاراتی کەسێتی خۆت توانایی خۆت گەورەیەتی خۆت متمانە بەخش بیت دادپەروەرانە مامەڵە بکەیت لەگەڵ خەڵکانێکە ئیش وا بکەیت خۆشەویستی لەلایەن کارمەندەوە دروست بکەیت، کاریزمایەکی باشت هەبێت بۆ ئیشکردن، پابەند بی بە ئیشەکانتەوە، ڕاوێژ بکەیت، ئیشی کۆمەڵ، ئیشی تیم، ئیمانت بە ئیشی تیم هەبێت، ئەمانە مەجموعەیەکە و هەندێکی کەش مەجموعەیەکی درک پێکردن بە ئیشەکان. بەڕێوەبەری سەرکەوتوو ئەو بەڕێوەبەرەیە کە با بڵێین ستراتیجییەکی باش دانێ بۆ ئیشکردن، ئەزانێت چۆن ئەکات. فەرق و جیاوازی ناکات لە بەینی کارمەندەکانی، هەنێ جار کارمەندەیە خزمی بەڕێوبەرەکەیە، ئەبێ مامەڵەیەکی وا بکا کە هەموو کەسانێک، من دایمەن ئەڵێم بەڕێوبەری سەرکەوتوو ئەبێ دائیمەن خۆ کورسی بە دوای ئەو بەڕێوبەرەیا بگەڕێ نەک ئەم بەڕێوبەرە خۆی بە دوای کورسیەکا بگەڕێ و دائیمەن بە موهیمترین شت و گرنگترین خاڵیش ئەوەیە کە تۆ ئەو ڕۆژەی وازت هێنا لەو شوێنە کارمەندەکان باست بکەن بە باشە بە شێوازێک بڵێن یەعنی ڕەحمەتت بۆ بنێرن بەو شێوازەی کە تۆ ئەو چەند وەختە ئیشت لەگەڵ کارمەندەکانا کردووە. زۆر باشە دکتۆر ئێستا بینی لە جیهانا بە گشتی بەتایبەتی لە وڵاتە پێشکەوتوەکانا کاری بەڕێوبەر لەوانەیە تۆزێک وەکو تاکە کەس کەم بووبێتەوە ئێستا کاری تیمە بەڵێ وایە. یانی بە تیم کامەر کارەکەن و لیدەرێکیان هەیە کە وایە. با بەڕێوە ئەمە تا چەند ئەبێتە بۆ نمونە بەڕێوبەر ئەم تیمانە دروست بکا یانی زۆر جار خۆمان لە دوور و نزیک بەری بەری کەوتوین من خۆم بەری کەوتوم لە دەرەوەی وڵات یانی لە فێرمایەک ئیشم کردووە ئەو جلانەی من لەبەرما بووە لەوێ پێڵێن شێف شێفەکەشم هەمان جلی لەبەر بووە یانی ئەم شێفە ئەگەڕێ گەر بزانێ من و سەحەر بەیەکەوە ئیشەکەین سەحەر تۆزی ماندووە چێتە شوێنەکەی سەحەر سەحەر بچێ پشوێک وەربگرێ ئەم شێوازی مامەڵەکردنە وەکو teamwork وەکو ئەوەی کە نەک تۆ مدیرێکیت و خوار تۆ و خوار ئەو خوار ئەو هەیە تا چەند سوود بەو کارەکە ئەگەیەنێ سوود بە تۆ ئەگەیەنێ و لایەنی دەروونی تۆش ئارام ئەکاتەوە. بە دڵنیایەوە تەبعەن کاری تیم یاخود بنەماکانی کاری تیم ئیستە زۆر زۆر باوە ئەبێ بەڕێوبەر ئیمانی بەو حاڵەتە هەبێ ئەبێ دائیمەن بەڕێوبەر خۆی وەکو کارمەندەکان پیشان با ئیش کا لەگەڵیانا ئەگەر سێرێکی کارمەندێک حاڵەتێکی هەیە ئیشێکی هەیە نەخۆشیەکی هەیە خۆی بێت ئیشی کارمەندەکە بکا ئەزانی کاکە سەرکۆ کاتێک کە کارمەند ببینێ بەڕێوبەرەکەی چاکەتیشی لەبەرایە جلی ئیشکردنی لەبەرایە وەکو ئەو ئیشەکە تۆ زیاتر وزە بەخشە بیت و زیاتر ئیلامت بێ و زیاتر دڵسۆزیت بۆ ئیشەکە و پیشانەیت بۆیە لە ئیستایا کاری تیم خاڵ کار یەعنی با بڵێین پرۆسەیەکی زۆر زۆر گرنگە کە ئەبێت خۆی تیم چییە؟ ئێمە ئینگلیز یاخود ئێمە ئەڵێین Together Everyone Achieve More. ئەو TEA ئێمە بە واتای ئەوەیە هەموومان بەیەکەوە زیاتر بەدەست دەهێنین و کاری تیمیش ئەوەیە کە تۆ بتوانیت مامەڵە لەگەڵ کەسە جیاوازەکانی ناو تیمەکەیا بکەیت چونکە different background کەلتوری جیاواز جیاوازی تیایە ئیشەکان هەمووی بە ئەبێ بە ڕۆڵەکان هەمووی بەرپرسیارێتیەکان هەمووی دابەش بووبێ هەمووی بەیەکەوە بەیەک یەعنی یەک ئامانجی هەبێ مەسڵەحەتی کەسایەتی نەبێت لەناو ئەو لەو هەموو بۆچوونە جیاوازەیە بۆچوونێکی باش هەڵبژێری. بۆچوونی باش ڕێز و ڕێزگرتن لە بیر و لە بیری جیاوازەکانیشا بگیرێ بۆ نموونە تۆ گەر بدەوێت کاتێک بیرۆکەیەک تەرح کەیت ئەبێ گوێ لە هەمووی بگریت و دوای ئەوە بە بڕیارێکی جەماعی بچیتە دەرەوە ethically یاخود ئەخلاقیانە مامەڵە بکەیت لەگەڵ. هەموو ئەو کەسانەی کە لەگەڵتان و ئیشەکانت لەگەڵاکەن و بە شێوەیەکیش لە شێوەکان ئەو تیمە وا نەکەن کە بۆ نمونە ئێمە ئەڵێین gambling واتە تەنەمور نەبێ یات یەکێک خۆی زاڵ نەکا بەسەر ئەوانی کە بەس لەبەرئەوەی زۆر زۆر نزیکە لە بەڕێوبەر و عەسران ئێواران بەیەکەوە بەیەکەوەن یەعنی تۆ ئەبێ ئەو تیمە یاخود پرنسیبی ئەو تیمە بە باشترین شێوە دروست بکەیت و و کەسەکانیشی هەمووی ڕۆڵی خۆیان هەبێ و ئیشەکان بە باشترین شێوە بڕوا بەڕێوە. زۆر زۆر سپاس بۆ زانیاریەکانی بەڕێزت. سەرچاو. بە هیوای ئەوەی هەمووان سوودیان لێ وەرگرتبێت لە وتەکان بە تایبەت ئەو کەسانەی کە لە پۆستی بەڕێوبەر بوونە. دەسەکانت خۆش.